کارمندانی دژتیروری یەکەتی و پەکەکە چۆن ناگریان لە بازارەکانی یەولێر و کەرکووک و دهۆک بەرداوە. زیانی ملیۆن دۆلاریان بە خەڵک هەرەم گەیاند و هەموو شتێکیان ناشکرا کرد. وەزارەتی ناوخۆی عێراق و هەرێمی کوردستان هاتنە بەردەم میدیاکان و وتیان نەمانە ئەم کارەیان کردووە. پێشنیوەڵۆی ئەمڕۆ دووشەممە لە بەغدا هەر یەکە لە وەزارەتی ناوخۆی عێراق و وەزارەتی ناوخۆی کوردستان کۆنگرەیەکی ڕۆژنامەوانییان ئەنجامداو تیایدا وردەکاری سوتانی دیان بازار و شوێنیان بڵاو کردەوە کە جگە لە پەکەکە کارمەندانی دژەتیرۆری یەکەتی و ئەندامێکی هێزی حەفتای یەکێتی تێدایە کە سەرپەرشتیاری ئەو تۆڕە تیرۆریستیە بوون. لەم بارەیەوە مقدات میری وتەبێژی وەزارەتی ناوخۆی عێراق لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا ڕایگەیاند چەند کەسێکیان بە تۆمەتی سوتاندنی بازار و مۆڵەکان لە عێراق و هەرێمی کوردستان دەستگیر کردووە کە پەکەکە و یەکەتین. لە نەویاندا ئەندامێکی هێزەکانی حەفتای یەکەتی و کاندیدی پێشووی حزبە بووە بە ناوی هونەر فەخرەددین و هەروەها محەممەد نەجات حەسەن کە کارمەندی دژەتیرۆری یەکەتیە، یەکێکە لە جێبەجێکاران و تاوانبارانی ئەو ڕووداوای ئاگرکەوتنەوە لە بازار و مۆڵەکانی هەولێر و دهۆک و کەرکووک. بەپێی زانیاریەکانی باز میدیا، هونەر فەخرەددین ساڵی 2018 کاندیدی یەکێتی بووە بۆ پەرلەمانی کوردستان. هەروەها باس لەوەش کرا ئەوانە کارمەندی دژەتیرۆری یەکەتی و هێزی حەفتای یەکەتین کە بازاری قەیسەری هەولێر و دهۆکیان سوتاندووە. ئەوان لەلایەن پەکەکەوە لە سەنگەسەر و کفری مەشق و ڕاهێنانیان پێکراوە کە چۆن شوێنەکان بکەنە ئامان. جێیباسە تۆمەتبارەکان بە هەماهەنگی لەگەڵ هەرێمی کوردستان لەلایەن وەزارەتی ناوخۆی عێراقەوە لە دیارە و کەرکووک گیراون. ئەوانە پەکەکە ڕاهێنانی پێکردوون. ئەو شوێنانەی کە ئەندامانی پەکەکە و دژەتیرۆری یەکێتی سوتاندیان ئەمانەن: بازاری قەیسەری لە هەولێر، دووجار بازاری لەنگە لە هەولێر، بازاری چەلێ لە دهۆک، مۆڵی کەرکووک، باڵەخانەی ئیسماعیلی لە کەرکووک، کۆگایەك لە قەزای خوشتەپا. هەر لەو کۆنگرا ڕۆژنامەوانی هاوبەشی وەزارەتی ناوخۆی عێراق و حکوومەتی هەرێم ئەوەش ئاشکرا کرا ئەو کەسانەی بازاری قەیسەری هەولێر و کەرکووک و بازاری چەلەی دهۆکیان سوتاندووە سەر بە پەکەکە و یەکەتین. تۆمەتباران بەنیاز بوون شوێنی دیکە بە ئامانج بگرن و لە وڵاتانی تریش بازار بسوتێنن، بەڵام دەستگیر کران و دانیان بە تاوانەکەیان داناوە.